با سرپرشتی وزارتی پرورده هرمی کردستان ڕێکخراوی فریاکەوتنی ملی بە هاوکاری ڕێکخراوی پەرەپێدانی کاری نەرویجی پێشانگایەکی کاری پرۆژەی بچووک بۆ خوێندکاران لە هۆتل شیراتۆن لە شاری هەولێر کردەوە کە تێیدا سەرجەم ئامادەیە پیشەییەکانی شارەکانی هەولێر و سلێمانی و دهۆک و هەڵەبجە و ئیدارەی گەرمیان بەشداریان کردبوو لە ساڵی 2007 ئەو پرۆگرامە دەستی پێکردووە لە هەرێمی کوردستان درێژەی هەبوو تا ڕوودانی کارەسات و نەهامەتی داگیرکاری داعش بۆ ناوچەکانی عێراق و ژمارەیەکی زۆری ئاوارە و پەنابەر و هاتنی ئەوان بۆ ئێرە بە ناچاری ئەم پرۆگرامە ئیستیجابەی هەبوو دەستکرا لە کەمپ و با بڵێین شارەکان بۆ ڕاهێنانی هاوڵاتیان کە چۆن پرۆژەی بچووکی خۆیان دروست بکەن ئەو پرۆژانەی ئەوان کەوا ئیشیان لەسەر کردووە دەتوانم برێم ئەوە بەشێک کە لە ئامانزەکانی خوێنی پیشەیی لە کوردستان و کاری لەسەر ئەو بابەتانە دەکاتم بۆیە ساڵی داهاتوو ساڵی خوێنی پیشەیی وەزارەتی پەروەردە لە ئێستاوە خۆی ئامادە کردووە بە چەند پرۆژەیە کە هیوادارم لە داهاتوو بە پشتیوانی هەموو لایەک لەم پرۆژەیە هەم باش تێی بگەین و بتوانین سەری بێخین یەکێک لەو خاڵانەی کە لە ساڵی داهاتوو وەزارەتی پەروەردە ئامادەکاری بۆ دەکاتن پلانی ستراتیزی خوێنی پیشەییە بە هاوکاری وەزارەتی خوێنی باڵە کە ئەو پلانە ئامادەکراوە تەنها ماوە پێشکەش بە ئەنجومەنی وەزیران بکرێ پێم وایە پلانێکە کۆی گرفتەکانی خوێنی پیشەیی و تەکنیشی لە کوردستان کۆ کردوێتەوە و چارەسەریش بۆ دیاری کردووە دواتر لیژنێکی سەرپەرشتیار پرۆژەی خوێندکاران هەڵدەسەنجێنێت و هاوکاری دەکرێن بۆ فراوانکردنی پرۆژەکەیان تاوەکو بتوانن لە ئاشتی کۆمەلگا سوودی لێ وەربگرن پرۆژەکە پرۆژێکی تەواو خۆماڵییە خۆیان خودی خۆیان لە ماوەددە خامەکانە کە لە پێگهاتی ماوادی ترشات و سیر و زەیتون و خۆشەکردنی ئەم بابەتانەیە بەرهەمیان ئەهێنن و بەرنامەیان ئەوەیان هەیە ساخکردنەوەی ئەم بەرهەمانە لە با بڵێین مەطعەمە خۆجێیەکان چێشخانە خۆجێیەکان بەرهەمەکانیان ساختکەنەوە پرۆژەکەمان لە دوو کاتژمێر جارێکدا هەڵجێر و وەرجێر دەکە یانێ جوزەڵی دەتوانێت هەموو باڕندێک تێدا بەمون شێوازەکانەی تێدا بیکەی بە جوزەڵە هێلکە جوزەڵە وەکو وانەی هەموو جۆرە باڕندێک کە و کۆفتی و کۆتر و مریشک و یانەی هەموو جۆرەکان بە پێی پلەی گەرمی و شێوی دەگۆڕێ یانێ بە ڕادەی خۆی هەیە ئێستا من وەکو خۆم پرۆژەی ڕووەک بەبێ خاک هەروەها ئێمە دووەکو لە پێشەسازی کفریوە دوو نوێنەر هاتووین یەکی گیان تایبەتە بۆ کۆمپیوتەر دو پرۆژەی ترمانیش ڕووەک بەبێ خاکە کەوا بەرەمێنانی ڕووەک بەبێ خاک بەبێ بەکارێنانی خاک هەروەها بەکارێنانی ئاویێکی کەم بۆی بتوانین لە چەند ساڵی داهاتوو لە ڕێگای سیستەمی هایدرۆنیک سیستەمەوە بتوانین بەرهەمێکی وا بخەینە بازاڕ ڕێگانەوە بە باشترین شێواز پاکترین و باشترینیان هەروەها بەکارهێنانی ئاویێکی کەم لە چالاچەکەدا 35 پرۆژەی خوێندکاران لە 15 ئامادەیی پیشەیی بەشداریان کردبوو بۆ ئەوەی هانی خوێندکاران بدرێت بیرۆکەکانیان پێشکەش بکەن و تاوەکو بتوانن ببن بە خاوەن پرۆژەی خۆیان شەوکەت قادر گەلی کوردستان هەولێر